جوانێکە بێ ڕەحمە و بێ وەفا ئەسمەر جوانێکە بێ ڕەحمە و بێ وەفا خۆی لە سەیرانە و من لە دەرد و جەفا خۆی لە سەیرانە و من لە دەرد و جەفا وا هات وەخت تۆبە کردن وا هات وەخت تۆبە کردن. گەڕەکی یادگار ئەم گەڕەکە هاوسنوورە لەگەڵ گەڕەکی زێویە، ئازادی، ئیسکان و کەوتووەتە سەر ڕێگای کۆنی سلێمانی کەرکووک، جیای دەکاتەوە لە گەڕەکی ئیسکان. ئەم گەڕەکە لەلایەن دوو براوە بنیادنراوە بە ناوەکانی حوسێن و غوڵام کە کوردی ڕۆژهەڵاتی کوردستانن و خەڵکی سەقز. لە سەرەتادا لە قەڵا نیشتەجێ بوونە و لە پەنجاکانی سەدەی ڕابوردوودا لە ماوەی شەڕی تورکمان و کورد لە کەرکووک هاتوونەتە یادگار و ئاوەدانیان کردۆتەوە، یەکەم بەردی بناغەی ئەم گەڕەکەیان داناوە. لە دواییدا خەڵکانی تری گوندەکانی دەوروبەری تێدا نیشتەجێ بوونە. دەربارەی بنەڕەتی ناوەکەی یادگار لە یادگار ناوێکەوە هاتووە کە ناوی یادگار نوری و خەڵکی قوربان عەلی و یاروەلی بووە لە سەر ڕێگای سلێمانی کەرکوک چایخانەیەکی کردۆتەوە بە ناوی ئەوەوە گەڕەکەکەی پێوە ناسراوە بووە بە گەڕەکی یادگار. ئەسمەر یارێکە بێ ڕەحمە و بێ وەفا ئەسمەر جوانێکە بێ ڕەحمە و بێ وەفا. ئەم گەڕەکە گەڕەکێکی بچکۆلانەیە و ژمارەی دانیشتوانەکەی کەمە و لە ئێستادا بەشێکی زۆری ماڵەکانیان ڕوخاوە یان خەڵکەکەی لە سەرووی گەڕەکەکەوە لە دوای پرۆسەی ئازادی ئاوەدانیان کردووەتەوە و خانوویان تێدا دروست کردووە. لە سەردەمانێکدا گەڕەکێکی سەرەڕێ بوو لەگەڵ گوندەکانی یاروەلی و سۆنەگۆلی و هەردەم جێگای کاروانسەرا بووە کە هاتوچۆی شاریان کردووە و بار و بنەیان لەم گەڕەکەدا خستۆتەوە. هەر لەم گەڕەکەدا شەقامێکی دوور و درێژ بڕە ماڵەکانی کرۆتە دوو بەشەوە، ڕێگای سەرەکی بوو لەگەڵ گوند و گەڕەکەکانی دەوروبەری. تەنک و ناسکە وەک پەڕەی گوڵباخ تەنک و ناسکە وەک پەڕەی گوڵباخ یاکو نەرگسە لەسەر کێو و شاخ یاکو نەرگسە لەسەر کێو و شاخ گەڕەکێکی بەناوبانگی ڕۆشنبیری و ئاینی و سیاسی سەردەمی خۆی بووە، گەلێک کەسایەتی لەم گەڕەکەدا ناوبانگیان لە شارەکەدا هەبووە و بوونەتە بەردی بناغەی ناوبانگی سەردەمی خۆیان. ئەسمەر جوانێکە بێ ڕەحمە و بێ وەفا ئەسمەر یارێکە بێ ڕەحمە و بێ وەفا خۆی لە سەیرانە و من لە دەرد و جەفا. ئەم گەڕەکە زەوییەکانی لە بنەڕەتدا زەوی کەریم بەیداغی و حاجی عیزەت ئاغا بووە. لە دواییدا دابەش کراوە و کڕیویانە و ئاوەدان کراوەتەوە. لەم زەویانەدا مزگەوت، کارگەی بەفر و ماڵان بنیاد نراوە. پۆل پۆل خەڵک ڕوویان لەم شوێنە کردووە. تاکو ئێستاکەش بەشێکی زۆری خانووە کۆنەکانی ماونەتەوە و زۆربەی زۆریان ڕوخاون و چۆڵ کراون، زۆربەی خانووەکان بە قوڕ و گەچ و بەردی سپی دروست کراون، کە بە درێژایی ڕۆژگار خەڵکەکەی لەو شوێنە نەماون یان کۆچیان کردووە بۆ شوێنەکانی تری کەرکوک. جوانێکە بێ ڕەحمە و بێ وەفا ئەسمەر جوانێکە بێ ڕەحمە و بێ وەفا خۆی لە سەیرانە و من لە دەرد و جەفا خۆی لە سەیرانە و من لە دەرد و جەفا وات وەخت تۆبە کردن وات وەخت تۆبە کردن نەبا هاوڕێی درۆ. حەمە شنە یەکێکە لە کەسایەتیەکانی ئەم گەڕەکە کە کاروباری باخەوانی دەکرد و باخەکەی لە سەروو گەڕەکەکە بوو، ماڵەکەشی لە نێو گەڕەکەکە بوو، ئاوێک لە یاروەلییەوە هاتووەتە خوارەوە و باخەکەی پێ ئاوداوە و لە دواییدا بە کەرکووکدا بڵاو بۆتەوە و خەڵک سوودیان لێ بینیوە بۆ ئاودێری و ئاوخواردنەوەی ماڵان. هاوری خرانم با قسەی خۆش خۆش هاوری ئەخرانم با قسەی خۆش خۆش دڵ و دارونی ئاهێنایە جۆش دڵ و دارونی ئاهێنایە جۆش ئەو بێ ڕەحمە و من دڵگەرم. ئەم گەڕەکە پێگەیەکی هەبووە و لەم گەڕەکەدا چالاکی پێشمەرگە و کۆمیتەی ئاگر دوانەیەکی گرنگ بوونە لە خەباتی کوردایەتی و هەریەکە لە سابیر مەحمود و جەنگی و جەبار ستیڤ نمونەی ڕۆڵەی بەجەرگ و ئازای چالاکیەکان بوون لە نێو شاری کەرکوک دژی دامودەزگای ڕژێمی بەعسی. ئەسمەر جوانێکە بێ ڕەحمە و بێ وەفا. مزگەوتی ڕەنجبوری لەم گەڕەکەدا مێژوویەکی دوورودرێژی هەیە کە مێژووەکەی بۆ 250 ساڵ لەمەوبەر دەگەڕێتەوە کە لە ڕابردوودا چەند مزگەوتێکی لەسەر دروستکراوە لە سەرەتادا مزگەوتی ڕەنجبوری بوو هەم شاعیر و ئیمام و خەتیبی مزگەوتەکە بوو. ئەم زانا ئاینییە لە نێوان ساڵی 1750 بۆ 1810 ی زاینی ژیاوە و خزمەتی ئەم مزگەوتەی کردووە و ئەم مزگەوتە قوتابخانەیەکی ئاینی تێدا هەبووە. لە ساڵی 1958 هەریەک لە مەلا جەبار و حاجی تۆفیق تازەیان کردووەتەوە و بە مزگەوتی مەلا جەبار بەناوبانگ بووە. لە سەرەتادا ئەم مزگەوتە ناوی مزگەوتی زێویە بووە. ڕەنجبوری ناوی مەلا عومەری کوڕی خالید بەگی کوڕی عومەری شاڵبەگی بووە و لە سەردەمی والی کەرکوک حەسەن پاشا لە ژیاندا بووە و خزمەتی ئاینی شارەکەی کردووە. ئەم مزگەوتە لە نەوەتەکان دووبارە ڕوخێنراوە و دروست کراوەتەوە، ناوەکەی بوو بە مزگەوتی ڕەحمان کە مەلا سیروان ئیمام و خەتیبی بوو. یەکێک لە کەسایەتییەکانی ئەم گەڕەکە ئەحمەد حوسێن بوو کە خەڵکی سەقزی کوردستانی ڕۆژهەڵاتن و باو باپیرانیان بەڵام خۆی لەم شارە لە دایک بووە و ناوبانگی سەردەمی خۆی بووە لە زۆرانبازی و قورسایی هەڵگرتن و یاری زۆرخانە کە جاران لە کەرکوکدا یارییەکی بەناوبانگی عێراقی و کەرکوکی بوو کە بە ئەحمەد تەڕزان ناسرابوو. ئەسمەر یارێکە بێ ڕەحمە و بێ وەفا ئەسمەر جوانێکە بێ ڕەحمە و بێ وەفا خۆی لە سەیرانە و من لە دەرد و جەفا خۆی لە سەیرانە و من لە دەرد و جەفا وات وەخت تۆبە کردن. لەبەرئەوەی ئەم گەڕەکە سەرەڕێگای گوندەکان و سەر ڕێگای شەقامی کۆنی سلێمانی بوو، هەردەم جێگا و ڕێگای ڕووداوی جۆراوجۆری مێژوویی بوون، لەوانە پێشوازیکردن لە مەلیک فەیسەڵ لە کاتی ڕۆیشتنی بۆ سلێمانی، کە لەلایەن قوتابیان و مامۆستا و دامودەزگاکانەوە پێشوازی لێکرا و بە ڕیزەوە وەستابوون بۆ بینینی. لە کەسایەتییە ڕۆشنبیرەکانی تر، موعتەسەم ساڵەیی و هیوا سدیق، ئاڵتونچی، محەمەد ئەحمەد، ئازاد تاهیر. موعتەسەم ساڵەیی لە گەلێک بواری مێژووی ئەدەب لێکۆڵینەوە و بابەتی هەیە. هیوا سدیق دەورێکی باڵای هەبوو لە چالاکی و ڕێکخستنەکانی مارکسی و لینینییەکانی کەرکوک و جێپەنجەیان دیارە لە بڵاوکراوە و نووسینی ڕێکخستنەکان. محەمەد ساڵەیش لە بواری شێوەکاری جێپەنجەی لەو هونەرەدا زۆر بەرچاو و پێگەی خۆی هەیە. هەروەها بێژەری کەناڵی ئاسمانی کەرکوکیش، کوردە سدیق، یەکێکە لە بێژەرە بەتواناکانی دوای پرۆسەی ئازادی کە خەڵکی ئەم گەڕەکەن. سەرۆکی دەستەی وەبەرهێنانی کەرکوک ڕوونیکردەوە، بۆ چارەسەرکردنی قەیرانی نیشتەجێبوون، ئیدارەی کەرکوک ڕووبەری 1575 دۆنم زەوی لە شاری کەرکوک و قەزا و ناحیەکانی و دەوروبەری تەرخان کردووە بۆ دروستکردنی یەکەی نیشتەجێبوون. تۆش دامەڕدێنە جەرگ و هەناو.